ئەم درحام ستەکە ئەله کە جوانی بۆ مەکسیە و چیە کچێ سەرما سەرما کاقم سەڵە با بە چ بە قورعان ساردە ئەوە شەوی ئەم برمە دەرێ ئەو هینە ئەژۆرێ کچێ وەڵڵا ساردە بە قورعان ڕەق دەبیەوە حەیرانێ وەرە جیانە وەرە دەرێ لە دەشتی هەولێرێ ماشەڵڵا بەخوام سەرمانە کاکەواز بە مدرعامی بینە سێت و زێڕی بەخوا ئێ ئەلله ئەکبەر ێ نای دەخۆی یا ڕەبی عافێت مدرعام چەند جوانی جوانە تو هەل دوڕ ئەتو گوڵی زۆر کە زۆر شتەیە هەتا ئێستا شتی خراپم بە خێزارم نەگوتیە ئەو هەموو کۆمنتە ناشتێنی دەنووسن یان خەڵکێ سەوتیمان لە بۆ دەنێری تەلەفۆنمان لە بۆ دەکا کۆمنتمان لە بۆ دەنووسی جوونمان پێدەدا قەت بە خێزانم ناڵم هیچ کاتێک چکم هەر حەز دەکەم ڕۆ باشەکەی بە خێزانی خۆم نیشاندەم واتە ئەگەر ئەمن بڵێم هەموو ڕۆژێ بڵێم وڵا ئەوە خراپە ئەوە خراپە ئەو کچە خراپە ئەو کوڕە خراپە ئەو قسەمان پێ دەڵێن واتە ئەمن لە شەخسیاتی من دێتە خوارێ ئەنگۆ واتە ئەمن Try to play, but you're never gonna beat me. Look the other way, what I'm doing ain't easy. Bloody hands stained from the people who deceive me. Muddy hands break through the chains, go free me. Looking for change, looking for pain. Pulling a mob, pushing a train. Losing time, I'm fading.